بخير بێن پێیجی جوانەکانی سلێمانی ئێمە وەکو سلێمانی بیکەری شیرینی و خواردن وەکو پیتزامانداناوە لەگەڵ ساندویچ ئەمانی کەتەڵەبی زۆر لەسەرە ئەمەیە دۆنەتە لەگەڵ کرواسۆن ئەمە شێوەکانێتی ئەوش گوڵە گوێزە ئەمەش سینەماڕۆڵە و ئەوە ژۆرەکانی پیتزا ئەم شێوەیە زۆر خەڵک حەزی لێیە بەتایبەتی مناڵ لەبەرە و ڕازانەوە شتە بە شێوەیەکی زۆر پاک دروستەکرێ و لەلایەن کاردی خۆمانە دروستەکرێ. أريه ليلي ليلي ليل بونم أريه ليلي ليلي ليل بونم بدوري تو يا ليلي شور بچانم بدوري تو يا ليلي شور بچانم شور بچانم رنگ زردی خزان لیلی